چل هۆکار بۆ وازهێنان لە گوناه و تاوان. خاڵی دەیەم، بیرکردنەوە لە ساتی ڕاوەستان بەرامبەر خوای پەروەردگار. خوشکی ئازیزم، برای ڕێزدارم، ئەی ئەو کەسەی کە دەتەوێت واز لە گوناه و تاوان بێنی، بیر لەو ئایەتەی خوای پەروەردگار بکەوە کەوا خوای پەروەردگار دەفەرمێت، واتقوا یوما ترجعون فیه الی اللە، لە خوا بترسن، لە خوا بترسن بیر لەو سات و کاتە بکەنەوە، بیر لەو ڕۆژە بکەنەوە کە دەگەڕێنەوە بەر دەستی خوای پەروەردگار ساتی ڕاوەستانت بەڵێ ڕۆژێک دێت تۆی گوناهکار هەموومان لە بەرامبەر خوای پەروەردگار لە بەردەستی خوای پەروەردگار ڕادەگیرێین ڕادەگیرێین پرسیارمان لێ دەکرێتن محاسبە دەکرێین ئیدی ئەی ئەو کەسەی کە شەوەکانت بە بێداری تا بەیانی لە گوناه و مەعسیەت بەڕێ دەکەی لەبەر کەناڵ و ڤیدیۆ خراپەکان کاتەکانی خۆت لە سۆشیال میدیاوە تا بەیانی کاتەکانی خۆت بە ئەتەرنێت بەسەر دەبەی بیر بکەرەوە بیر بکەرەوە وەڵاهی ڕۆژێک دێت لەبەر دەستی خوای پەروەردگار ڕادەگیرێی ئەی ئەو کەسەی کە نوێژەکانت ناکەی کە نوێژی بەیانیان خەوتووی شەوان بێداری تاکو نوێژی بەیانی دەبێ بەڵام لەو سات و کاتەدا دەخەوی و نوێژ ناکەی بیر بکەرەوە ئەی ئەو کەسەی کە هەمیشە بە دوای گوناه و تاوانەوەی کە خۆت ناپارێزی لە گوناه و لە مەعسیەت ئەی ئەو کەسەی کە ستەم دەکەی ستەمکاری کە بەرامبەر خەڵک ستەم دەکەی بیر بکەرەوە وەڵاهی ئەو ڕۆژە یومئذ تعرضون لا تخفی منکم خافیە ئەو ڕۆژە بەڵێ ئەو ڕۆژە هیچ شتێک سوودت ناداتن کێ سوودت پێ دەگەینیت چی سوودت پێ دەگەینیت کێ سەرت دەخات چ هێز و دەستەڵاتێک چ پاسەوانێک هیچ شتێک سوودی نییە بۆ تۆ تۆش خوشکی ئازیزم خوشکی بەڕێزم کێ ئەو ڕۆژە دێتن پشتت دەگرێت کێ دێتن سەرت دەخاتن؟ ئەی ئەو کەسەی کە حیجابت ئیهمال کردووە و پشت گوێت خستووە، ئەی ئەو کەسەی کە جل و بەرگی تەنگ و تەسک لەبەر دەکەی، ئەی ئەو کەسەی کە بە گوێی شەیتان بە دوای شەیتان کەوتووی و سەری لێ شێواندووی. واز بێنە کاتی وازهێنانە ئەو ڕۆژە لەبیر مەکە ئەو ڕۆژە ئەو ڕۆژە و ئەو ساتە هی ئەوە نییە لەبیر بکرێ واتقوا اللە واعلموا انکم ملاقوه لە خوا بترسن وەڵاهی بزانن بێگومان ڕۆژێک ساتێک ئەو ڕۆژە دێت کە بەخوا دەگەن کە لەبەردەستی زاتی اللە ڕادەوەستن ئیدی کاتی هەشیار بوونەوەیە کاتی وازهێنانە لە گوناه و لە مەعسیەت.